من ئێستا ئەندامێکی مەکتەبی هەڵبژاردن یەکێتی نیشتیمانی کوردستانم لە زانیاری زیاتری لێوەردەگرم مەبەستمە بزانم یەکێتی بەشدار دەبێت لە چاودێر دەنێرێت بۆ ئەوێ کاک ئەحمەد نەماڵیم لەگەڵدایە کاک ئەحمەد دەم کاتت باش ئەگەر پێمان بڵێ ئێوە وەکو یەکێتی چ قسەیەکتان هەیە لەسەر هەژمارکردنەوەی دەنگەکان لە سنووری پارێزگای سلێمانی دوایەوەی لە کەرکووک کۆتایی هات و ئێوە هیچ چاودێرێک دەنێرنە ئەو بنکانە هەموو کاتێکتان باش ئێمە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان سەبارەت بۆ پرسیاری بەرزت لە ئێمەت کرد ئەوەیەکە بە پێی ئەو یاسایی کە لە پەرلەمان دەرچووە بە پێی ئەژمارکردنەوەی ئەو سندوقانە یا ئەو بنکانی کە تانەی لەسرە محکمەی تەحادی بڕیاریدا و لیژنەیەکی تایبەتی بۆ دەستنیشان کرد و ئەو لیژنەیە لە چەند ڕۆژێکی پێشووتر لە شاری کەرکووک دەستی پێکرد لە کەرکووک کارەکەیان کۆتایی پێهات و بەسەر کەوتووی و ڕاست و دروستی پرۆسەکە بۆ هەموو لایەک دەرکەوت لێرەوە پیرۆزبایی لە دەنگدەرانی کورد و دەنگدەرانێکی نیشتیمانی کوردستان دەکەم کە دەنگەکەیان جێگەی خۆی گرت و دەنگەکەیان نوێنەری ڕاستەقینەی خۆیانی بۆ دیاری کرد و ئەمڕۆ ئەو تیمە گەیشتوندە شاری سلێمانی و بە پێی ئەو جەدولەی دانرا بوو بڕیار بوو ڕۆژی سێشەممە ئەژمارکردنەوەی دەستی دەنگە ئەو سندوقانەی تانەی لەسرە لە شاری سلێمانی ئەنجام بدرێ بەڵام تیمەکەەوە ئەمڕۆ گەیشتون ڕێیتی ئەچێەوە لەوە ئەچەیە کە ئەگەر کۆمیسیۆن ئەگەر لایانی پەیوەندیدار لە سلێمانی ئامادەی هەبێت ئەوە پێم وایە ئەو دەستەیە ئامادەکاریان بۆ ئەنجامدانی دەستەبژێری دەنگەکان هەیە ئێمە جووکو یەکێتی نیشتیمانی کوردستان ئامادەیمانەیە هەر سات و هەر کاتێک بە پێی یاسا بە پێی ئەو یاسایی کە محکمەی تەحادی دەری کردووە بە پێی ئەو دەستەی کە محکمەی تەحادی بۆ ئەژمارکردنی دەستی دەنگەکان دەستنیشانی کردووە ئێمە هیچ لارێکمان نیە و ئێمە ئامادەکاریمان کردووە و چاودێرانی خۆمان ئامادەن بۆ چوونە سەر ئەو کۆگایی کە ئەژمارکردنی دەستی دەنگەکانی تێدا دەکرێت بەڵام پەیامی ئێمە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان ئەوەیەکە ئەوە داواکاری ئەو لایەنانە بوون کە تانەیان لە پرۆسەی هەڵبژاردن و دەنگەکانی هەڵبژاردن لە هەرێمی کوردستان و عێراقتان گرت ئەوە جێبەجێکردن ئەمڕۆ سبەی و دووسبەی بێ هەر کاتێک جێبەجێکردنی تانەکەیان جێبەجێکردنی داواکەیان دەست پێ دەکا هیوادارم لە دوای نەتیجەی تانەکەیان ئەمانش بە دڵێکی فراوانەوە قبولی ئاکامەکە بکەن و ئەمان ڕێچکەی ئەوەی لە کەرکووک ڕوویدا ئەنجام نەدەن چکە ئەوەی کەرکووک شۆڤێنەکان لە تورکمانەکان لە عەرەبەکان هیچ کاتێک چاویان بە سەرکەوتنی کورد هەڵنایە و هیچ کاتێک ڕاست و دروستی لای ئەوان مەحەق نییە بەڵکو مەسلحەت و ئەجندا و تێڕوانینی خۆیان لای ئەوان مەحەکە بۆیە لێرە لێ قسە و قسەلۆگ لەسەر ئەنجامدانی ئەو پرۆسی دەستەبژێری دەکەنەوە بەڵام ئەوە هەم یاسەناسان و هەم کۆمیسیۆن و هەم هەموو لایەک ئەو ڕاستەیە دەسەلبێن کە پرۆسەکە وەک خۆی بۆ هیچ دەنگێک زیای و کەمی نەکردووە لە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان سنۆقان چەند دەنگ زیای کردو بەڵام سنۆقان ببوورە کاندیدەکان وەک خۆیەتی ئێمە شەش دەرچوومان هەیە و لە سلێمانی ئینشەڵا بە هەمان شێوە دەبێ و لێرە پیرۆزبایی لە هەموو لایەکە دەم و ئەکەم و هیوادارم هەموو لایەک سەرکەوتن زۆر سپاس ئەحمەد نەماڵی کە ئەندامی مەکتەبی ڕاگەیاندن یەکێتی بوو مەکتەبی هەڵبژاردن ببوورە بەڵێ گوڵباخ بە پێی ئەو زانیارانی کە دەست من کەوتووە ئەمڕۆ ئەو چوارلایەنە کە کۆبوونەوەیان کردووە لە بارەگای سەرەکی بزووتنەوەی گۆڕان جەختیان لەوە کردووەتەوە کە ئەوان تانەیان لە کۆی پرۆسەکەداوە دەبێت سەد لە سەتی دەنگەکان جیابکرێتەوە نەک ئەو دەنگانی کە تانەیان لەسرە بڕیارانیشداوە ئەگەر بە پێی ئەو سکاڵاکەی ئەوان کۆمسیۆن دەنگەکان بە ڕێژەی سەد لە سەد هەژمار نەکرێتەوە ئەوان چاودێر نەنێرنە نێو ئەو بنکانی کە سبەی نێبڕیارە هەژمارکردنەوەی دەستەکانی تێدا بەدەستی هەژمارکردنەوە تێدا ئەنجام بدرێت بەڵێ زۆر سپاس هاوکار مارەم بەختیار لە سلێمانیەوە لەگەڵمی سپاس